سڵاوتان لێ بەڕێزان لەم ڤیدیۆیەدا مەبەستمانە چۆنێتی گۆڕینی هەر وێنەیەکی دیاریکراو بۆ شێوەی داتا ڕوون بکەینەوە بە بەرنامەی Origin Lab. بۆ نمونە ئێمە لەو توێژینەوەی کە بەدەستمانەوەیە دەمانهەوێ یەکێک لە گرافەکانی جارێکە دروست بکەینەوە. بۆ نمونە ئەوە گرافێکی دیاریکراوە کە ئێمە مەبەستمانە عینەن شت دروست بکەینەوە. زووم دەکەین لەسەری، ئەمەیان دەمانهەوێ cut بکەین. بۆ ئەم بەستە دەچینە سەر Snipping Tool، پاشان دەیبڕین. لەسەر desktop ەکەماندا توانین خەزنی بکەین. ساش دەچین ناو بەرنامەی Origin ەوە. وە کلیک دەکەین لەسەر ئەم هێمایە Digitize Image. پاشان ئەو وێنەیە کە cut مان کردبوو هەڵی دەبژێرین. لەگەڵ هاتنی ئەو figure ێک کە دەستنیشانمان کرد دوو دانە پەنجەرەمان بۆ دەبێتەوە، یەکیان بریتە لەو وێنەیەکی بۆمان هاتووە کە دوو دانە خەتی تێدایە بە شێوەیەکی عمودی و دوو دانە خەتشی بە شێوەیەکی ئاسۆی تێدایە. ئەوانە بریتین لە x1 و x2 و ئەو دوو خەتی ترێش بریت لە y1 لەگەڵ y2. ئێمە پێویستە هەرێکە لەو خەتانە دەستنیشان بکەین. بۆ نمونە ئێمە دەتوانین x1 بێن لەسەر ژمارەی 25، کلیک دەکەین لەسەر خانەی یەکەم واتە x1 و دەنووسین 25. پاشان دەچینە سەر ئەو خەتە و ڕای دەکێشین بۆ ئەو شوێنێک کە مەبەستمانە. بۆی کە زۆر بە شێوەیەکی دەقیقتر ئیش بکەین ئێمە دەتوانین بە داگرتنی کۆنترۆڵ و سوودوەرگرتن لە ماوسەکەمان zoom in بکەین، پاشان خەتەکە بێنە ئەو شوێنی کە مەبەستمانە. پاشان بە هەمان شێوە دەچینە سەر x2، zoom out دەکەینەوە بۆ نە x2 لەسەر 80 دادەنێن، بۆی دەنووسین 80 و پاشان ئەو خەتە دێنە ئەو شوێنێک کە مەبەستمان. zoom in دەکەین. چەند range ی x1 و x2 لەکتر دوورتر بن بە هەمان ئەندازە ڕێژەی هەڵەمان کەمتر دەبێت. هەروەک تێبینی دەکەن لێرەدا بۆ y هیچ ژمارەیەکمان نییە. ئەگەر هیچ ژمارەیەکمان نەبوو ئێمە دەتوانین ئەو دوو y 1 و y 2 واز لێ بێنین. ئەگەریش نا دەتوانین بە کلیککردن لەسەر هەرێکە لەمانە خەتەکە بێنە ئەو شوێنەی کە مەبەستمانە. ئێستا وێنەکەمان ئامادەیە بۆی کە بیکەین بە خاڵ. لێرەدا چەند خزمەتگوزاریەکمان هەیە، یەکێک لەوانە بە شێوەی دەستی ئێمە دەتوانین خاڵەکانمان دیاریکەین، واتە کاتێک کە کلیک دەکەین لەسەر ئەم نقطەیە دەتوانین خۆمان بە داگرتنی double click لە هەر شوێنێک خە نقطەیەک دروستکەین. بەڵام بۆ وێنەیەکی وەکو XRD کە وێنەیەکی زۆر قەڵەباڵغە ئەم ڕێگایە زۆر پێشنیار ناکرێ، چونکە لە مەودایەکی زۆر کەمدا پێویستە خاڵێکی یەکجار زۆر دیاری بکەین و ئەوەش بە شێوەی نوختەیی هەندێک مەحاڵە. بۆ داخستنەوەی دەتوانین کلیک بکەین سەر done. ئەگەر بمانەوێت داتاکان سێرکەین دەتوانین کلیک بکەین لەسەر Go to Data. هەروەک تێبینی دەکەن گشت خاڵەکانی بە شێوەی X و Y بۆ دەرخستوینە. ئێستا دەگەڕێین سەر گرافەکەمان. ئەگەر بمانەوێت ئەو خاڵانە ڕەشکەینەوە تەنها پێویستە کلیک بکەین لەسەر Delete Points. پاشان ئەو مەودایە کە مەبەستمانە دیاری دەکەین و بە شێوەیەکی ئۆتۆماتیک ئەو خاڵانە ڕەش دەبنەوە. بەڵام بۆ ئەو حاڵەتی کە لەبەر دەستمانە پێویستە خاڵێکی زۆرتر دیاری بکەین، بۆیەش دەتوانین auto trace لێدەین یاخۆد auto pick point لێدەین. ئێستا ئەگەر مەودایەکی دیاریکراو دیاریکەین سێ دەکەین خاڵێکی یەکجار زۆرمان بۆ دیاری دەکات بە شێوەیەکی ئۆتۆماتیک. بەڵام ئەو خاڵانەش هەروەک تێبین دەکەن لێرەدا خاڵەکان نانتوانیوە وەک پێویست بن. بۆ ئێمە پێویستە خاڵێکی یەکجار زۆرمان هەبێت لە مەودایەکی کەمتردا. بۆ مەبەستەش کلیک دەکەینە سەر setting، digitize setting و لێرەدا بۆ X ژمارەکە دەگۆڕین بۆ یەک و پاشان کلیک دەکەین لەسەر OK. ئێستا ئەگەر ئەو دوگمەیەمان چالاک بێ جارەکە توانین ئەم و دایکە مەبەستمانە دیاری بکەینەوە. ئەگەر تێبینی بکەن ئێستا خاڵێکی یەکجار زۆرمان بۆ دروست بوو لەسەر گرافەکەمان، بەڵام هەروەک تێبین دەکەن لەسەر Y axis ئێمە خاڵێکی کەممان هەیە. بۆ مەبەستە ئێمە دەتوانین بچینەوە سەر setting، digitize settings و لە X ەوە بۆ Y بیگۆڕین، پاشان کلیک بکەین لەسەر OK. ئێستا ئەگەر ئەم پیکە تحدید بکەین سێ دەکەین خاڵەکان زۆر زۆر بە شێوەیەکی وردتر بۆمان دیاری دەکرێت. جارەکە setting کە دەگۆڕینەوە بۆ سەر X، کلیک دەکەین سەر OK. گەشتمەوە دایەکە بە یەکجار تحدید دەکەین. بەڵام هەر وەک تێبین دەکەن بەشێک لە خاڵەکان بە هەڵە دیاریکراون. بۆ مەبەستەش ئێمە کلی دەکەین لەسەر دوگمەی ڕەشکردنەوە و تحدیدی ئەو شوێنانە دەکەن کە خاڵی غەڵەتی تێدا دروست بووە. کە خاڵە غەڵەتەکانمان ڕەشکردنەوە دەتوانین جارێکە بچینەوە سەر Excel sheet ەکەمان، هەروەک تێبین دەکەن خاڵێکی یەکجار زۆرمان بۆ دیاری کراوە. ئێستا ئەگەر بمانەوێت گرافی بکەین تەنها پێویستە ئەم دوو column ە تحدید بکەین و کلیک بکەین لەسەر ئەم دوگمەیە. بەڵام هەروەک تێبین دەکەن هەندێک لە خاڵەکانمان بە شێوەیەکی هەڵە دانراونەتەوە، بۆیە ئێمە دەتوانین زۆر بە ئاسانی ئەم گرفتەش چارەسەر بکەین. جارێکە دەگەڕێنە سەر داتاکەمان، دوای کە هەردووک column ی X و Y مان دیاری کردبێت کلی دەکەین لەسەر sort پاشان A ascending دەکەین و B ascending دەکەین. ascending واتە لە بچووکەوە بۆ گەورە، descending واتە لە گەورەوە بۆ بچووک. پاشان کلی دەکەین لەسەر OK. هەروەک تێبین دەکەن ئۆتۆماتیکیان گرافەکەمان خاڵەکانی بۆ چاکرایەوە. وەروەک لە ڤیدیۆکانی ڕابردوودا باسمان کرد ئێمە دەتوانین دەستکاری ئەم گرافە زیاتر بکەین، واتە border ی بۆ زیاد بکەین، سپیەتی دەوروبەرەکەی نهێڵین و هەر text ێک کە مەبەستمان بوو لەسەری بنووسینەوە. هەروەک تێبین دەکەن ئەم گرافە زۆر لەو گرافە دەچێت کە ئێمە لە توێژینەوە مەبەست وەرمان گرتبوو. تەنها پێویستە ئێمە ئەو ناونیشانانە بگۆڕین و ئەگەر ویستیشمان ڕەنگی خەتەکەمان بە ئارەزووی خۆمان دەستکاری بکەین.